کریم حسن برایوبری شهروانی کرکوک اشکرای کرد لسر اسپردی پارێزگاری کرکوک 6000 پارچەزەوی بەسەر ڕۆژنامە نووسان و کەسوکاری شەهیدان و زیندانیانی سیاسی و هاوڵاتیانی کەم دەرامەت و فەرمانبەراندا دابەش دەکەن وتیشی بۆ ئەو مەبەستە لیژنەی کام پێک هێناو ئێستا سەرقاڵی جیاکردنەوەی زەویەکان و لە چەند مانگی داهاتوودا دابەش دەکرێت ڕاشی گەیاند ئەم هەنگاوە یەکێکە لە هەوڵەکانی ئیدارەی پارێزگای کرکوک بۆ کەمکردنەوەی گرفتی نیشتەجێبوون لە پارێزگاکەدا او ارزه حاضره جنابی دکتر امری کرد که پارچه یک لو زویه دابن ری با فقیره کن با او کسانی که مشمولن با توجیه اخیره و او دواشی بمینه با فرمان بران که امرین فرمان بران یعنی شملی زندان سیاسی هنکانه که شملی شهیدانه که شملی روشنامه نوسکانه که و هر لبر او شته من کتابی که منوسی با همو دائره کن با همو شوینه کن و تم پیان ممثله کتان بدنه لجنه یک من تشکیل کردو که لسر عرض افرازی بکن چو که ایمه لسر خریطه کردو من افراز من کردو بس لسر عرض دایگر نسر عرض و ایشکن رنگ بابرین لما و امام گنیو که با دو من که تواوی کن وقت حاضر بیبو توضیح کردن خود هموی تقریبا لخوار دو میزه وی هموی تقریبا هزار دو نما و هزار دو نما رنگ چوار هزار و شتیک بیبو فرمان بران و بو اوانی که باسم کرد و دو هزار یا دو هزار و شتیکش بیبو چکه وانا مساحه که یان صد و پنجامت را براستی کمترین نخده لبرو او مساحه توزی زیادتری بید دوری دو هزار با چوار هزاره بابری 476 میلیون دینار لسر بودجه پترو دولار فرمانگی نوی باری شارستانی لناحیه پرده کرایوا بجه بجه کردنی او پروژا گرنگش حولاتیانی او ناحیه لمو دوادتوانن ناسنامه شارستانی لناحیه که در بهنن لا چوارچەوەی گرنجیدانی ئیدارەی کرکوک بە قەزا و ناحیەکان و جێبەجێکردنی چەندین پرۆژەی جۆراوجۆر و خزمەتکردن و کارئاسانی بۆ هاوڵاتیان فەرمانگەی نوێی باری شارستانی ناحیەی پردێ کرایەوە بینای فەرمانگەکە لەسەر بودجەی پترۆ دۆلار و بابری 476 میلیۆن دینار دروست کراوە دارەی نفوسی پردێ لەسەر داواکاری ئیدارەی پردێ لەگەڵ ئەنجومەنی شارستەکەی پردێ لەلایەن جەنابی پارێزگاری کرکوکەوە دکتۆر نەزمەددین ئەمە کراوە دروست کراوە دەستخۆشی لێ دەکەین لەسەر نەفەقەی پترۆ دۆلار دیارە ئەم دارەی نفوسی پردێ تا ئێستا شوێنێ وایان نەبوو کە بەباشی ئیشەکانیان ئەنجام بدەن و شارستەکەی پردێ یەکێ لەو شارستەکانی ئێستا بە پارێزگای کرکوکە و ژمارەی نفوسی نزیکەی 60000 و خاوەنی 36 گوندە بەڕێوەبەری فەرمانگەی باری شارستانی پردێش ئاماژە بۆ دەکات دروستکردنی بینای نوێی فەرمانگەکە کارئاسانی بۆ سەردەم هاوڵاتیان دەکات لە کاتێکی کەمدا مامەڵەکانیان ڕای بکەن بۆ پێی لە ماوەی ڕابردوودا بینای فەرمانگە کۆنەکە گونجاو نەبوو زۆر جاریش کێشەی بۆ دروستدەکردن ایرانی فتح جنود جنسی دایره سالتن چوپره فرمانگی نوی باری شهرستانی پردی کرایه و حولکانی پارزگاری کرکوکیش برز دنر خینین لفاو پشتی بردوامکانی بو آودان کرنو و زیبزی کرنی پروژکان لناحیه کمان بارگای نوی باری شهرستانی ناحی پردی لبیت هوی زورای کرنی معمالی حولاتیان چون که بارگاگی پیشوزر گنزاو نبو ناحیه پردی 36 گوند لە خۆ دەگرێتو ژمارەی دانیشتوانیشی نزیکەی 60000 کەسە بۆیە کردنەوەی بینای نوێی فەرمانگەی باری شارستانی پردێ کارئاسانی بۆ هاوڵاتیان یە و سنورە دەکات کاتێک بە مەبەستی دەرکردن و نوێکردنەوەی ڕەگەزنامە و باری شارستانی سەردانی دەکەن هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کرکوک ناحیەی پردێ